زیاتر لە نیو کاژمێرە ئاگر لە کۆگایەکی ئاو لە ناوچەی پیشەسازی کەوتووەتەوە کە دەکەوێتە نزیکی گەڕەکی ئاوبارە، وەک دەبینرێت لە وێنەکاندا هاوکار وێنەکان بگوێزێتەوە کە ئاگر کەوتووەتەوە لە کۆگایەکی ئاو کە بەهۆی ئەو کۆگایەوە کۆگایەکی تەنیشتیشی کە کۆگای وشکە بووە سووتاوە. لێستا تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکان وەک دەبینرێت ئاگرەکە تا بێت تەشەنە دەسێنێت، دووکەڵ ئاسمانی سلێمانی بە تەواوەتی تەنیوە، تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن، ئاگرەکە تەشەنە دەسێنێ بۆ کۆگاکانی دەوروبەری ئەم ناوچەیە بەو شێوازەیە کە چەندین کۆگای تێدایە. جەنابت لێرە بکاتی ئاگرەکە ئەوەی کە بینرێ لێرەدا کە وەک دەبینرێت کە سیستمی غازیش لەسەر ئەم شوێنە هەیە بینای بەردەممان هەیە کە مەترسی ئاگرگرتنی زیاتری هەیە لێسادا خەڵکی زۆر لێرەن تیمەکانی بەگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی و ئاگرن بەڵام تا بێت تەشەنە دەسێنێت و بەڵام تا ئێستا هۆکارەکەی نەزانراوە بەهۆی چیەوە وە بەپێی کە قسەم لەگەڵ ئارام عەلی وتەبێژی بەرگری شارستانی کرد باسی لەوە کرد کە ئاگر لە کۆگایەکی ئاو کەوتۆتەوە لە ناوچەی پیشەسازی لە نزیک گەڕەکی ئاوبارە بەڵام تا ئێستا نازانرێت هۆکارەکەی چییە و لە ئێستادا سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکان وەک لە وێنەکاندا دەبینرێت کە ئاگرەکە تا بێت تەشەنە دەسێنێ ئاسمانی سلێمانی بە تەواوەتی بۆ بە دووکەڵی ئەم ئاگرە بەهۆی زۆری ئاگرەکە و تەشەنەسەندنی زیاتری کە کۆگەیەکی دیکەشی گرتووەتەوە تەنیشتی و مەترسی لەسەر کۆگاکانی دیکەی ئەو دەوروبەرە هەیە لە ئێستادا هێزە ئەمنیەکان بەرگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی بەڵام تا بێت تەشەنە دەسێنێت و ئاگرەکەی زیاتر و زیاتر دەبێت. ئەمەی کە ئەیبینن ئەمە ئەو ئاگرەیە کە لە ناوچەی پیشەسازی کەوتووەتەوە لە نزیکی گەڕەکی ئاوبارە، بەڵام تا ئێستا هۆکاری ئاگرەکە دیار نییە و کۆگایەکی ئاو سووتاوە و کۆگایەکی دیکەش لە تەنیشتیەوە ئاگری گرتووە، تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن، بەڵام بەپێی کە زانیارییەکان تا ئێستا کەس برینار نەبووە و هیچ زانیاری لەسەر ئەم بابەتە نەدراوە.